هەی خەڵکی ئێستا گۆڕایە نیوەیان نەک هەموویان خەڵکی ئێستا گۆڕایە نیوەیان نەک هەموویان گەنجی ئێستا خراپن خراپە ئەفعال و خویان جەهان فەعلی خراپە ڕاست بوویتە ئارەزوویان هیچ کەس لێیان تێناگا ئەوان دوودی وەڕوویان یەک دیناری ناهینن بیفرۆشی کەون و نوویان ئەوە عادەتی منیە قسەی بکەم لە دوویان حەز دەکەم دابنیشم دانیشم بەرەو ڕوویان بەرەو ڕووباسی بکەم کەوا چۆن بۆ مێژوویان بەخۆم زۆر باش دەزانم کە چۆن دەبەم ئابڕوویان ئەوانەی کە میوانن بەخوای مەردن هەموویان هاي خالچی نەجێڕا بگرن بزانن هەمن چێمە خاڵکی نەجێڕا بگرن بزانن هەمن چێمە شەوانە دادەنیشین هەندێک برادەری نێمە لۆ مەحلوماتان زیاتر سەر 120 ڕێمە بتلەک بلاچی دەخۆم دەڵێ لە دەو بەحرێمە شەوان هەیە ناچینۆ لەوێ هەڵ دەدەین خێمە شەو هەیە ناچینەوە لەوێ هەڵ دەدەین خێمە ئەوانەی لەگەڵ منن نیوەی سایەق بی ئێمە با خۆم نەکەمە مەلا برێم مەلا و فەقێمە هەمنیش لەوان باشتر نیم ئەو خوایە هاگای لێمە هەرچی لێڵێم خۆشیە مەلایکەت لە بنجێمە سوحبەت دەکەم بەدینم دایم لە مزگەفتێمە بۆ ئەسحەسیانی خۆی دەزانێ من شێمە بڕیاری ڕاید بەختیار خۆشەویستە بۆ ئێمە بۆ سەمەد ڕەنجەڕۆی ئەوەت هانە ژێ لێمە دەبێ زوانی بۆ بڵێم نەڵێن گلەی لێمە هەی بەچە سوێندت بۆ بخۆم ئەگەر دڵێ وانیە بەچە سوێندت بۆ بخۆم ئەگەر دڵێ وانیە ئەوەی دڵێ وانیە ئاگای لە دنیا نیە بوختان و درۆخەیبەت کاری نائینسانیە هەلەو بەندەی مەقسەدم تەبایی و یەکسانیە لەو زەمانەی ئەو ڕۆکە براهاگای لە برانیە هەیە تێر هەیە برسی ئەو زوڵمە ڕەوانیە هەیە زۆر دەوڵەمەندە ساحێبی بیستخانیە لەگەڵ سێ چاروەنە و شەو حیماڕە و کۆمپانیە خواردنە ناخۆشەکەی تەشریب و بریانیە هەموو مانجێ یەک دوو جار لە سەفرە و سەیرانیە هیواشەیە فەقیرە محتاجی یەکنانیە دنیا شای و بەزەمبی لە کنەوی گرانیە ناو جیرفانی بگەڕێ یەک حانەی تێدانیە ئەو زروفەی ئەو ڕۆکە زۆر زۆر بێویژدانیە ئەوەی دەڵێ پشتی تۆم باوەڕکە ئەو هانیە ئەوەی ئێستا من دێڵێم قسەی سەر زمانیە نا قسەی خوای گەورەیە و نا قسەی قورحانیە ئەوەی لەگەر تا لە بۆ لۆهین و لۆنانیە دەڵێ بە جوانی بیڵێم بۆ ئەسحەد سیانیە بە شانازیەوە دەیڵێم بۆ ئەسحەد سیانیە بڕیاری ڕاید بەختیار قەت مەردی ئەوهانیە دووبارە کاکە ئەسحەد ئەفعالی شێرانیە هەو بەندەش بە تایبەتۆ هەو بەندەش بە تایبەتی بۆی سۆکاروانیە کەمالی شێخ سەمەدی چێ دوژمنی کەمالیە ئەفعالی ژنانیە هەو بەندەش بە تایبەتی بۆ سەرکار سیانیە ئەمان